بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشويسانم سلام ورحمة وبركاتي خواي قورت على البيت وجارك تلا برنامج شيرين شاء لكنالي عثماني بيام بخزمة إيوي عزيزو خوشويس قشت موا ومدوارم هم والقا كان من سوديك بإيوي عزو خوشويس بقينيت وهروها جگه رزامندی خواهی گوره بیتو خواهی گوره لیمان رازی بیتو ام دانشنو ام مجلسانی که دانشن مدیار برنامه شیرین چاو مدیار کانالی آسمانی پیام خواهی گوره با ذکر و با حلقی ذکر و با عبادت و با خوشویستی خوی لیمان قبول کاو نزیگ بینه ولی خواهی گوره حلقیم جارمان زور تایبتا قانون و یاسا کانی دعا زور جی آواز لوی کیملا یاسا دمیو یکان و یاسا مات یکان پی راحتوی هندک لو ياساني كورمان قلتو لا زنايان ولا خلاصان هنديك اوندي بتواني نقلي فين بو يوازو خوشويست لقلنا منزين وكاني ولاتي خومان تيكل يكينو بمحبته خوشويستي واليماني وربقرنو ام مجلسي ذكرى برزكينا وتاخوي كور عاقبة خير من كاتو دعايا عاقبة خير بو منو ويوي ازو خوشويستو بو همو لايك خوي كورا قبولي بكا وريبكري اليمانو دعا كان من هميشي يا رب العالمين بشي ويك بي كدلمان قرم بي لخزمت توياو بدلي كي باكو بدلي كي بر لإيمان ولشوق إيمان لتوب بارينو توش دعا كان من ليور بكرا فرمون القي أمجل من عزنم أم بسرهات أنا أم باسي أم رومان طواوي باسك من سودم لا محاضريكي زناي بناو بانك دكتور عدنان إبراهيم ورقرتوا أوني تواني بيتم سودي لي ببينم وأوني تيقلي بكين با أزموني خومان برشياني خومان بو بسرهات أنا إلا شياني روجان ما نهات وحزم كرت يكينا بابتي أم القيمان كبابتي كي زور زور قرنقا كمنطقي إيمان جاوازا إيمان منطقي كتايبتي خوي هي جاوازا لو منطقي كالعالم شهاديا هي أو عالم مادي كيمتيا ياجين بيودانا كاني ياسا كاني إشوكارا كاني جاوازا لمنطقي إيمان لبرو عالم شهادة جاوازا لو عالميك رياضياتو بيركاريو شميرياريو فيزياو وهروها ماده نيترون والكترون كاريتياكات لبرو زور جارو قياساتاني يميكين لبيني قواستنوي حقائق ايمانيا كانوا دارشنوي لناو منطقي ماديا هلا درشتو و او الناكات كايما امالويت هو كار حسية إيمانية كان زور جاوازا لو هو كارانيكا إيما قياسات قانوني مادي لسر دارجين ناكريت چيايكي قورا قورا كين بكوني درزيكا عالمي غيب زور زور عالمي كي قوريا لو عالم غيبيا دارشتنو ريخستنو بريكردني أم جيهان ريخريت جيهاني مادي ريخري لبرو ناكري إيما بم وسائلاني إيرا بم قانون ياساني إيرا بمعنى عالمي شهادة بتواني الظالبة تيبقات لهموشتك لعالمي غي أما قياسة ناكري حتى لجيهان مادية كش ناكري يسابون منا زور مسائلي ورد هي كناكي بتجريق قياساتي مادية دانشي بيان ريت هيك لو مثلا مرين فيزياء نظري هندي تنولكي أخد جسيماتي زور بچوك بروتون ونيوترون أما أنا تو چون لكاتكاكا نايبيني چون باور بيه لكاتكا اگر نجبين ري تفسير كري اي باشا بوشي عالمك جيهانك خواي قورو دروسي كردوا ام جيهان ماديو عالم غيبي دروس كردوا اي بو ناكريت او مجالي كيفيه وتري عالم غيب تفسير بكريت لكاتكا كتو كومل شد ليرا نابيني تفسيري بو دوزيتو اي بو تفسير بو او نادوزيتو
لکاتک کتو ناتوانی به هیچ جوره سببی کم منطقی کم تگیشتن لا هوکاری کم یعنی ذاتی خوای گوره بتوانی هیچ تی کتری در باره بلید. بان نمونه لجهان غیب بینی لوا با نمونه تو دعا که تو پاری تو لخوای گوره ام دعایا یعنی قیاس مادی کان به هیچ جوره لگل دعا نایتا و یک لبرو تو چون مقایسه مادی با دعا که با شتی که غیبیه کهید إلا بتحقيق إيمانية مدروسة بيد لكاتك تحقيق إيمانيش شتيكي أستمو قرص الإنسان بو چونك خواي قراء فرمي فلا تزكو أنفسكم تسكي خوتان مكان يعني تو ناقنجي بلي والله من دعا كانم قبولا ورن خلقي نهيج دعاي كي من رد نابتو من دعاتان بو كم دعا كان لاي من كم من دعا كم خواي قراء دعا كانم قبولا كات شكا قرآن فرمي مبدئي كي قانوني كي غيبي ما نهيكا فرميت فلا تزكو أنفسكم كواتا آلي روتو سيري قياساتا ماديا كان بكا چون أتوانن بچاويل كي مادة بجيهان بيني مادي بتوان لجيهاني غيب تيبغن إلا أبي خلقاني كالجيهاني غيب بطاوي تيغيشت من إنجا تفسير كانن بجيهاني مادة جوان درشي أنا بعكسو بهيج جوري نا أتوانن خوشبختي بجيهان مادة كدرس بكن نالجيهاني غيبش تيبغن لبرو قياسات يوان دائما بجيهاني غيب وعالمي غيب دائما هلايو بهلاي شاعتن في غمر صلى الله عليه وسلم لفرمديك مباركة فرمي والذي نفسي بيده لن يدخل أحدكم الجنة عمله إلا بشينا ببا رحمة إخوانا بيت كس لإيوة إلا برحمة إخواني قولنا بيناش تبهشت تنان صحابة كان برسيان يا رسول الله صلى الله عليه وسلم آياتوش فرمي إلا أن يتغمدني الله برحمته منيش أبي إلا برحمة إخواني بيش مبهشتوه كانت تو إما لم جهان مادية تنانت أو مدلولا معنوية قرسانيك جبجيكي نون يجانيكي وعبادتانيكي بارتقاي أو بهاشتو رزامن دي خواي قولن يكا لجهاني غيبا حتى يبو إنسان مروفاتي داناو بو جنوك كاني داناو بو مسلمانان و إيمان داراني داناو لهر جنسو لهر رقزيك بن بمرجي إيمانيان بخوا بروشي تو أيهي نابت تنال لآيات كترا خواهي قراء فرمي ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا كسكس لإيه ونيتواني خوي تسكيبكا خوي تشاككات ورن سيري جيانا مادية كبكن الله بلن من كسيكي سركوتو من آواءكم لتنمي بشرياكم الله شد استواجب ويني بس خواهي قراء بيتا فرميت أفرمي إنسان دان بني بواكتو هجاري بمطلقي هجاري أنتم الفقراء إلى الله يعني بهم جورتو فقير هجاري در كاني خواي كوريت لبروا ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا هرقيز يعني أمن أهات جي ولكن الله يزكي من يشاء خواي علي بجيرت يكيك لوش تاني كزور سنراكش لإيمي أويا ناكريت قانون إلهي كان قانون غيبي كان تجربة يبكين ناكري بخين جير أزمون كاري يعني الرأي كشيننا وأزمون قال أزمون أدر شو بلاي وايا أقر وانا أبو نخير بوي آيات كان قرآن حقائق كان كلا قرآن هاتوا أو ياسا شرع يعني كلا قرآن هاتوا ناكري مروف مجادلة لسركا ناكري بينه وبرده وقانوني فرنسي بينه وقانوني مدني بينه وقانوني كتر بينه إن جابله أمانة براسي أمانة جوانترن لو قانون إلهي لو آياتيك لقرآن هاتوا لو ما فيك لميراتا لا مسائل آفرتا لا قانون مدني كان هات نخير هيج قياسات بهيج جور لهيج زمان كان ناكريت لقل قانون إلهي كو لقل قانون غيبي كا بكريت هميشة أو زالو أمشك سخوارد ولا بردميا جنیکی سعودی که گرناک ام جن سعودیا برای کانی زور زلمان لیا کرد شوی کرد با پیاه پیاه که رینا کولا گلی آیا خود وفاتی کرد جابوی اول مردکی منالی نبو گرای ولای مالی باوکی باوکو دایکی ما بو نمشنا برای کانی زور تعنیه لیا دا
زۆر خراب بوون لەگەڵیا. زۆر قسەی ناشرینیانە کرد بەرامبەری کە ئەگەر تۆ وابوویتە وابوویتەوا و پیاوت بووە ما ئەوا دەوڵەمەە بووی ەوە وەست باشە بوو. ئەوی شەمیشە ئەم دوعاە کرد یا جەبار و ئوچبور کەسری ئەی جەبار ئەی ئەو زاتی کە جەباری بەدە سەڵاتی. ساڕێژی ئەم برین و ئەم ناڕەحەتی و ئەم شتێکشکانەی من بکە یاڕب هەر تۆ پێتەکرێ بە کەسی کە ناکرێت. وەختی ئینسان لە شتێکا لێی قەومەین جازانێت دۆستی زۆر کەمە. زۆر کەم کەسیە بەدەمتەوە. ئەم ئافرەتە زۆری ماندار بوو. براکانی زۆر عزیتیانەیە، زۆر عزیتی دڵیانەیە. هەتاو کاتی کە دایک و باوکیشی مابوو زۆر باش بوو بۆست کە دایک و باوکیشی وفاتیان کرد. براکانی زۆریان لێکر هەوتیان هەر ئەبێ شووکەیتەوە. براکانی زۆریان لێکوتیان هەر بێ شووکەیتەوە. ئەوی شووکردەوە بە پیاوێک کە ئیختیاری خۆشی نەبوو ئەتی براکانی وتیان هەر بێ شووی پێکەیت. شووی پێکرد سوبحان الله دوای ماوەیەک ئەم پیاوە شۆفاتی کرد کە گەڕایەوە ئەوە نەیتر سەریان کردە جەرگی. تۆ تا هەر بێ شانسی هەر بەڵای هەر مۆسیبەتی حەلیتەوە سەر ئێمە بێ ئێمە بەخێوکەین ئەم برا ئەو برا ئەویش لە سەڵاتی نەبوو باوکودای کشی نەمابوو مەجبور بوو مناڵی کشی نەبوو کەسی نەبوو. تا ڕۆژێکیان ئەم هەردووعای خۆیە کردو عیبادەتی خۆیە کردو زیکری خۆیە کردو پەنای بۆ خوا برد. خوایە تۆ یارمەتی من بە چکە هەر ئەو یارمەتی تەیە. ئەیزانی و برانشی زۆر هەژار و فەقیرن کە ئاوا بیرەکەنەوە. زۆر بێدە سەڵاتن هەموو شتێک خوا تەرتیبیەکە خوارێکی خات. ئیمتیحانەکە من لەم مدەیا خی گەورە نەمناڵی پیاوم ئەو تا دوو مردم هەبوو لیسنمەوە ئەو تا ماڵە باوکم نەما دایک و باوکم نەما ئەو براکانیش بەحاڵێن وایە کەواتە کێ منەگرێتە خۆی خی گەورە یا جەبار هەر تۆ پشت و پەنای منی خوایە ئەم برینانم بۆ ساڕێش بکە. ئەڵێت پیاوە کاتە داوای تەمەنی هەفتا ساڵێکە بوو ئەمیش گەنج بوو ئافرەتێکی زۆر گەنج بوو. براکانی وتیان هەر بێ شووی پێ بکەیت لە شارێک ترەوە هاتبوو نشانە هەڵا بکەم ئافرەتە هەیە و ئەو شتی بەسەرچاو من شووی پێکەم حیش هیچ داواکاریی کشم یەک سەر شو بۆ پیاواکەم هەر کەسێکەکە بووی نەجاتی بێ لەم برانی هاتن و ماریان کرد. ماریان کرد و زۆر معلومە هیچ معلوماتێکی لەسەر ئەم پیاوەش نەبوو کێ کێ نییە هەیەی نیەتی مانیش پێچ و دوو مانی پێچ و بەکە دیار نەبوون بێ مەدوایەکەەوە ئەم ئافرەتە بگوازنەوە. براکانی هەم ترسەریان کردەوە جەرگی ئەوە ئاوی ژوازی لێناوە هەن نەهاتەوە ئەو نازانین ڕژمان نایە ئەوەی کە هێنابووی پێی بڵین ئەرککەم پیاوە چی لێ هاو. دوای سێ مانگ کوڕێکی گەنجی بە هەیئەت و شێوە دیار بوو ملتەزم و دیندارێکی زۆر باش هات تەقییا لە دەرگا. تەمان لە ماڵ یەکێک لە براکانێتی دەرگیان کردەوەتی ئەمە ماڵی فلان ئافرەتەوتیان بڵێ لە ماڵی فلان برایەتی بڵێ تیجازە هەیە بێ مەژورۆ چۆژورەوە. داوا عزرخواییەکی زۆری کروتی من کوڕی فلانە کەسم کە تۆ ئەبیتە باجی من کە ئێستا دایکی منیش کە مارە کراوە تۆ مارە کراوی لەدا باوکم وتی ئێ براکەی وتی ئەی بۆ باوکە دیارنەی بۆ نەهاتن بۆ داوای بۆ گواستنەوەی وتی وڵای باوکم ئەمری خی کرد ترێ مەش مەشغوڵی تازێ و بە مەشغڵەتی تازێ بووین لەبەر و نەمان پەرژابین بۆ ئێرە ئەوە نەیتر بۆڵە بۆڵ دەستی پێکرد لەیەن براکانی وەکەوە ئەم ئافرەتە ئەمە هەر بەڵاو مۆسیبەتەوە تا هەر کەسێ مارەیەکە ئەمرێت. کوڕەکە کوڕێکی زۆر مسلمان و دیندار بوو تیم بۆ من بۆ هاتووم کە تۆ دایکی ئێمەی مادەم مارە کرای لە باوکم بانێش گوازرێبیتەوە هەر دایکی ئێمەی باوکم پیاوێکی زۆر زۆر دەوڵەمەنە لە سەرۆتیە کە وفاتی کردووە سەرۆ و سامانێکی زۆر زۆری بەجێ هێڵاوە بۆ ئێمە وە خاوەنی ئیمکانیات و کۆمپانیای زۆری هەرز و ئاوە هەموو شتێکمان هەیە تەنها لە پارەیە لە پارە کە جێماوە حسێبمان کردووە بەشی تۆ زیاتر لە دوو ملیۆن و نیو دۆلارە ئەو حیسایی کە بەرتەکەوێت جا تۆ خۆت یایەکی لە براکانە بکە بە وکیل تا ئێمە پارەکەی لە ڕێی بانقە بۆ نەخەڵکەین هەڵە براکەی وتی هەم ئەم براوی وەڵام من بێ بینەرە بۆ من ئەوی بینەرە بۆ منش نەکەوتی نەخێر من ڕازیم نیە بالای تۆ بێ مادەم تۆ منە بەدایکی خۆت قبول کردووە پارەکە بالای تۆ بێ و هەر کاتێ من ویستم خۆم داوە لیەکەم بێجگە لە سامان و پارەکانی تر یا جەبار ئۆجبور کەسری ئەی جەبار ئەی ئەو خوایی ئەی ئەوانەی کەەوە دڵتان شکاوە ناڕەحەتن بێتاقەتن هەر مۆسیبەتێکتان بەسەر هاتووە هەر بێ بەش یەکتان هەیە لە ژیانە داوە لە خوای گەورە بکەن خوار حەمر ڕاحیمینە.
اما نوې ازنم لم القیا امرجی کی خیره به مسائل دعا او پارانه وو ولام دانوی خو په دعا کان ممکن خو ګور له حدیث کی خصیا فرمه او عزتي وجلالي لانصرنك ولو بعد حين بعزته وجلاله وصلاته هيبتي خون اي كسيك مظلوميت اقر دواي مدتي كتر دواي حين دواي چن ماوي كتريش بي الا توسر خم سرت خم لم مظلوميت رزقارتك لبرو الدعاء كان هرجيز رد ناكري توا بتابتي دعاي مظلوم ولو كانوا كسا كافريش بمظلومك با كافريكيش بيت بو شي دواي مدتي بو شي بعد حين لبروي أجر راس توخوها مو دعايا والله ما بدري توا فوزاد رسبت خوي قرش أم كون كائنات أم بونورا أم إنسان إلا سريع ساو نظام وترتيبة كخوي حكمتك يا زانيت ناكري ما داوب كيما لي خويا هرشي مظلومك استملك راويك هرشي جروب وكومالك استميا لك راو ولا زمن إلى زمن كان خويا بو شي يكسر سرنا خصنا بسرا والظالمة قوريا چونك عزيزان لحكمتي خواهي قوريها هيا رنق أو مظلومي كتو بشت تقردوها أو مظلومي كبدري جاي ديان صال خزمتي كردوها خواهي قوريها بيشوي اما بي بزانين أو بي زاني وكاچ الظالم يقبو كروج روجان يتو تو جيرا خوي بدسيوا لبروا بعد حين دوائي خا تا دوستاني كي زور خوشيستاني كي زور ايمانداراني كي زور ظلمي أمانا نبينا كسردماني مظلوم دركوتن وهروها رنگ او کسی که تو با ظالمی بینید و ظالمیشه لحقتا اخوای گورا رحمتی بو همو عالم برقراره بو کافر و بو مسلمان بو جنوک و بو انسان بو دار و برتو جان لبران بو هموش تیک لبرو کسی امر و ظالمه رنگ سبین تو ببکا لبرو اویش رنگ هر شمولی رحمتی خوای گورا بکا و خوای گورا لی خوش بید عبدی خوایا بزی پیایا تو لبرو امر تو دعای لیکی خواه لناوی برا خواه آوائی لیبکا هر زور جار او دایکانی که دعا کن لمنال کانیان یعنی. چند دعا کن نابجه براسی کاتی اگر لو کاتی اخواه گور دعای او دایکا قبول کات کالی بر گلی ویل بکوید سهاره لیت با ببی بجیر نزانم چی او خواه گور او آوال لیبکا دایکا که خوی زور جار دعایی باشی ما نبیت ور دعا کی خوی یا کاتی تو لشوینه که واروی با شوینه کی تر گشت یک اگه لبینی دو لادیه اروی چتر پینی باران نبارید ولی خواهی جان باران نباره حتی امنه گم فلان شوان ام شوانی تو بوی اروی رنگ با شش حو ساعت رنگ لبینیو حتی اواره پینه گی یه باشه باران نباره بس لبروی که تو تر نبید ای چن مخلوقی تر هیه چن خلقی تر هیه پیویسی بم بارانه که ببارید لبرو چن براسی استم کردنه لخو مانو لخلقیش چند بچوک بیر کردنه و یکاتی بمانی و همو دعا کن مکیل آبا بید فرمودی که صحیحی پیغمبر هی صلی اللہ علیه و سلم که فرمید دعا کن تان گیره ابید بسی جور كاوش اقتضاي حكمتي خوايي كاكا لا تشجوري كان دعا كان من كلابت چون وري كيريت بمرجت كوا قطعي سلي الرحمي تيانا بيت والدعاي ظلميش نبيت استم نبيت كسك بظلم بيه دعاي بكاكا كلابي خواي قوري كلاينا كات ايكيك لو دعانا اوي كاتي كتو دعاي كاكيت راستو خو خواي قوري والامي دعا كتياتا وچون كشياوة و اوی کوا ام دعا قبول ببیلای خواهی گورا با تایبتی اوانی که ظلمیان لیه کری از زنم ظلمی فردی، ظلمی تاک کسی واحی زور زور پاکا کسی ظلمی که لیه که خواهی گورا دست بجه که نمونکان زور زور و ایمالم القیا هندیک لنمونکان باسکین لبرو خواهی گورا یکسر یه با داوی ام مظلومه و ام مظلومه جارو عزیتی میشولیه که نیه و کسی عزیتی که زور قرسیه خواهی گورا حقی بحسینه كان منكان بمليون هان من لها مو شنو لها مو مكانك لها مو زمانك اما هبوا جورك لم دعاء انا اخوي قول الراس تو خو دعاء كان ورق ري وقبول يكات جوري كتريان او يا بوي اغوري اخوي قول بوي اغوري وكون منيك وت ما نقر من اللي روب تشمبو لا دي شي دور ولا مخوي كان باران نباري حتى من اقم فلان لا دي يستعمرو كيما يا كم روجي
پاییزە لەگەڵ کاک عەبدوڵڵا و ئۆستاوەیە کە هاتووین ئەم بەرنامە پێشکەشەکەین یەکەم ڕۆژی پاییزە. ئەکرێ من لەم باخە جوانەیە دوعا بکەم کە هەورێکی چڕ هەیە بە ئاسمانەوە. بڵێم خۆە باران نەبارێت تا ئێمە بەرنامەکەمانەکەین. ئەم دوعا ئەنی قورسە هەتا مسلمان قورسە ئەم جۆرە دوعاە بکات. تۆ ئەزانی کە زەرری شتی تریتیایە. خەڵکێکی زۆر زۆر ڕەنگە چاوەڕوانی باران کە چاوەڕوانی ئەم ڕەحمەتی خۆی گەورە بکات. تۆ چۆنم دوعایەکەیت؟ کەواتە ئەگەر دوعاکان ڕاستە و خۆ مەسلە زوڵم بوو، چونکە لە فرمودێکی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێت ئیشتە دەغەڵەبی خی گەورە زۆر تووڕێە، تووڕەبوونی زۆر زیادەکات بە تووڕەبوونێکە مناسیبە بە جەلال و دەسەڵات و ئەی بەتی خی گەورە و خوایەتی خواوە. بۆ کێ؟ بۆ کەسێک کە کەس شک نابا پشتی بگرێ غیری خوا. و هەم کەسش ئەم حادیسەوەی تایە، ینی ئەوی تیا خوێنیتەوە. ئەم کەسش کەسی کە بە شیا و نازانێ پشتی پێ بەسێ غیری خوا کاڵە خوایە تۆ ناسری منی پشت و پنای منی ڕزگارم کە لەم بینەتە. لەم ناڕەحەتە. و جۆرێکی تر لە دوعاکان بەم جۆرێکە ئەگەر تۆ دوعایەکت کرد، بەڵام دوعاکەت قبول نەبوو، ڕاستە و خۆ لەو شوێنەیە وەرنەگیرا. ئەو شتەی ئەتەوێت بۆ نەهاتە دی خوا بۆتە گۆڕێ بە شتێکی تر. بۆ نمونەوەکو نمونەکەی کەوتمان تۆ ئەتەوێت لێرەوە بچی بۆ شوێنێک ئەڵێ خوایە باب یا ڕب العالمین باران نەبارێ هەتا ئەگەمەوە شوێنە. خۆی گەورە ئەمەیانە بۆ قبول ناکا بۆتە گۆڕێ بەو شتەی کە لەم ڕێگات تووشی حادیسی سێعرە نابی، تووشی بەڵایەک نابی، تووشی جەردە و دزێک نابی، ماڵ و مناڵەکەت پارێزراوە بێت، دنیایەک لە نیعمەتی خۆی، ڕەحمەتی خۆی، فیۆزاتی خۆی، بەخشندەی خۆی بارێنە بەسەر تووە بۆی گۆڕیوی. بەس نازانی ئەمە دوعاکانی خۆتە قبول بووە. جۆری سێهەمیان کە یەکێک لە دۆستانی خوا فەرمێ ڕەنگە لە قیامەتا داوا بکەین تەمە نایەوەکەین خۆزگە خوایە لە دنیا هیچ دوعایەکمان قبول نابوو بۆی لێرە ڕزگارمان بێت. ئەوی شەوەیە کە خی گەورە لە دنیا بەم دوو جۆرە وەکو حفربوتەکەی پیاسەڵ مەفەرمێت دوعاکەت لێوەرناگرێ، بەڵام لە قیامەتا بۆت هەڵەگرێ. لە قیامەتا چۆن هەڵیەگرێ؟ هەڵیەگرێ لەبێ فریاتەکەوێ، لە مەدانی حەشرا فریاتەکەوێ، لەسەر پردی سیڕاتە ئەم دوعایە فریاتەکەوێت، لە زووگەیشتن بە خزمەتی حەزرەتی ڕەسوڵ اللهی صلی الله عليه وسلم، لەوەی کە یەکێک بی لەو حەفتا هەزارەی کە بە یەک هەنگاوەشنە بە هەشت و نەحساب و نەحەشر و نەپردی سیڕاتی چی نابینن، پێغەمبەر صلی الله عليه وسلم پێشیانەکەوێ هەفتا هەزار کەس بە یەک هەنگاو دەرکای بەهەشت ئەکەنەوە ڕۆنە ژوورەوە. ڕەنگە لە بەرزەخا دوعاکانە فریات بکەوێ. لەبەرەوە زۆرێک لە دوعاکان هەیە خی گەورە بە حکمەتی خۆی بە ڕەحمێک کە بەرامبەر بە ئێمە هەیەتی، بە فەسڵێ بەرامبەر ئێمە هەیەتی، بە باشەیە کە ئەو ئەزانێ ئێمە چیمان پێویستە، خۆ ئەم دوعای هەڵەگرێ بۆ ئەوێمان، چونکە لەوێ گیرۆدابین. ڕەنگە تۆ خێرەکرد نەبێ لەوێ ڕزگارە بێ، شتێک نەکرد بێ شەفاعەتێ بۆ بکات، شتێک نەبێ لەوێ زاتێک نەبێ لەوێ شەفاعەتێ بۆ بکا. وەکو پێغەمەری خوا صلی الله عليه وسلم، وەکو ئەسحابی ڕەسوڵ الله، وەکو شەهیدێک، وەکو قورئان، وەکو سورەتی یاسین، وەکو ئایەتەکانی تر، وەکو سورەتەکانی تر، وەکو چاکەیەکی گەورە کە کرده بێتێ، ئەمانە زۆر نەبێ، بەس دوعات هەبووە، پارانەوت هەبووە، خۆی گەورە لێرە لێت قبول ناکا. هەڵیەگرێ بۆ ئەوێ، چونکە خۆی گەورە عیلمی ئەوەڵ و ئاخر و هەموو زەمان و مەکانەکانی هەیە. لەبەرەوە تۆ لەوێ پێویستە، ئەی خۆ خۆی گەورە توی خۆشەوێت، عەبدێکی خۆشەویستی لای خۆی گەورە بۆت هەڵەگرێ تا لەوێ فریات بکەوێ. هەر بۆیە ئەو پیاوە ساڵحەی ئومەتی ئیسلامیە فەرمێت، ئەفەرمێ ڕەنگە لە قیامەتا دوعا بکەین بڵین خۆزگای، یاخود تەمە نابکەین بڵین خۆزگای، هیچ دوعایەکمان لە دنیا قبول نەبووە. بۆی لێرە دوعاکان فریامان کوتێ، ئەوەنە دوعاکان گەورێ، ئەوەنە پڕ لە جەوهەر و پڕ لە ماهیەتێکی قورس. دوعا مخ العیبادە، ئازانم وەکو فەرموودەی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ ناوکرۆکی عیبادەتە. لە ڕێگەی دوعاکانەوە ئێمە عبودیەت و بەندایەتی و زەلیلی و داماوی خۆمان زیاتر دەرەخین بۆ خۆی گەورەوە. لەبەرەوە ئازانم ئێمە نازانین چی شتێک باشە بۆ ئێمە. حتا یەکێک ئافرەتێکی ئەمریکی مسلمان بووە، نمونەکەی زۆر جوانە کە ئەڵێ من بۆچی مسلمان بوو؟ ئەڵێ لەبەرەوەی لە ئیسلامە لە قورئان و سنەتی پێغەمەرا صلی الله عليه وسلم زۆر بەڕوونی ئەوەم بۆ دەرکەوت کە خوای گەورە زەمانەتی ڕزقی بەندەکان و مەخلوقەکانی خۆی کردووە. ئەم جەوهرە، ئەم دەرکەوتنی ئەم جەوهرە لە ئیسلامە، لە قورئان و لە سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم وای کرد لە من مسلمان بم، چونکە کەواتە من خەمی ڕزقم نییە،
ڕسخەکە خوا دیاری کردو بۆ من هاوڵێکی بچووکە ئەم ئیتر ڕسخەکە خۆی دیاریکراوە بۆ من چەند خۆشت تۆ دڵنیابی خوایەکەیە کە ئاگای لێتە زەمانەتی ڕسخی کردووی زەمانەتی ژیانی کردووی زەمانەتی شیفای مناڵەکەی کردووی زەمانەتی هەموو شتێکی کردووی چەند خۆشە ئەم ئیمانە ئەم ئافرەتە بەس بە من موسڵمان وازەرم چەند نیعمەتی گەورە شاراوەیە لە ناو ئەم قورئان و سونەتی پێغەمبەر حەسەن لە ناو جەوهری ئیمانە ئێمە پێنازانین تا یەکێک موسڵمانە بێت اینجا بیروانەکەوێتەوە هەر ئەم نمونەیە یعنی خوا ڕەزاقە ترسان نەبێت ئەبێتە هۆی موسڵمان بوونی کەسێ خوای گەورە وەکیلە مەترسە فریاتەکەوێت وەکو نمونی کە جارێکتر لە بەرنامەی شیرچال لە کەناڵی ئاسمانی پێیان باسم کردووە پیاوێک خەڵکی لادێ یەکێک لە لادیەکانی مەنتقەی شارەزوور بوو هات بۆ عملیات بۆ بەشەی ئێمە کە کاری تیاکەین ئەوەنە زۆر عملیات وشت زۆرە لای ئێمە و هەر بە هەموو شوێنەکە ئەمەلیاتی حکومی بێ هەر بۆ جۆرێکە ژمارەیەکی زۆر خەڵک ڕووی تێکە لەبەرەوە ئەم پیاوە یەکێک لەو شتانی کە من لێم پرسی ئەوە بوو کە زۆر کەم تااقەتی پرسیار تەمێنێت چکە تۆ ئەوە نەشتەکە دووبارە بێتەوە زۆرە لەبەرەوە پرسیار ناکەی وتم خاڵە پیاوێکی فەقیرۆکەی زۆر موسڵمانی دیندار بوو چکە ناوی خوای هێنا یا ئەڵڵاه یا وەکیل یا وەکیل یا وەکیل فریام کەوە وتم نەخۆشەکە نەخۆشەکەی قرز بوو ئەمەلیاتەکەی قرز بوو وتی من بۆ لای فلانە دکتۆر ڕۆشتووم بەس ئەو فلان دکتۆرم دەست نەکەوتووە توانەوەی باسێکم باسی 15 ساڵ پێش ئێستاکەم و ئەو ستاڤەش هەر ستاڤە بوون کە ئێستا لەگەڵێنە کارەکەم لە پێش 15 ساڵ پێش ئێستا ئەم پیاوە وتی من چووم بۆ لای فلانە دکتۆرکە دەسەڵاتێکی گەورەی هەیە کەم هەر ڕێی ناکەوێتە خەسخانەکان ئیش بکا بەڵام لە دەرەوە ئەو کاتەش تەمان خەسخانەی ئەهلی زۆر زۆر کەم بوو بە پارەیەکی زۆر لە خەسخانەی ئەهلی ئەم ئەمەلیاتی منی بۆ کرێ منی شتوومە وەڵای من پارەی ئەوەم نییە ناتوانم بچمەوە ئەمەلیاتە لەوێ بکەم وتیانە دێ وەڵاوە لە حکومیە ناکرێت و توما چم بەلای ئەم دکتۆرە خوایە تۆ وەکیلی منی ئەم دکتۆرە بتوانێت ئەو ئەمەلیاتە گەورەی کە من ئەمویست ئەو بۆم بکاوەکو باسیەکەن کە زۆر زۆر زیرەک و بتوانایە ئەمە بۆم بکات تۆ وەکیلی منی یا وەکیل و یا وەکیل ئەمەی بە منوت منیش ئاوا لە چەند کەسێکی ڕافقم کە ئێستا ڕەنگە گوێبیستی بەرنامەکەش بن هەن لە ئوستاباکە ئیشەکەن وتمم پیاوە سبحان الله باسمان کردووم پیاوە ئاوا ئاڵێ سەیرە بەلامەوە دوای ئەوە پیاوەکە دەستکرا بە عملیاتی ئەم دکتۆرە کە دکتۆرێکی زۆر مەشهور نییە خو زۆر دیار نییە وەکو ئەویتر ئەمیش ویستی دەست پێ بکاو سبحان الله لەو لەحظا ئەو دکتۆری ئەم باسی کرد هات وتی داوای جلوبەرگی کرد کە خۆی بگۆڕ دەست بشوە دەست شۆردنی یان دەستکێش بکاتە دەستی و دەستی بشوە تا عملیاتەکە بکە ئەوە تێزەوە زۆر جوانەکە ئەفەرمێ ئەگەر ئێوە بتانەوێت قەدەری خۆتان هەڵبژێرن هەر ئەوەتان هەڵبژار کە خوا بووی هەڵبژاردوون بۆ نمونیانی تۆ ئەگەر چەند شێوە ژیانێک بە فەرسەفەی خۆت پێی بگەیت قەدەری ژیانی خۆت داڕێژی کەسێکی زۆر شارەزا و زۆر بلیمەت و سیاسەتمەدارێکی زۆر گەورەی دنیایی کەسێک کە خاوەنی فکر و ئایدایەکی زۆر بڵند و گەورە و بەهێز بێ لە دنیا ئەزمونێکی زۆر زۆری هەبێ لە ژیانە تێگەشتێکی باشی هەبێ زانستێکی زۆری هەبێت ڕێگە چارە یاخود ڕێگە نەخشەی ژیانی تۆ دابڕێژێت تۆ چەند نەخشەیەکە بۆ یەک و دو و سێ و چوار پلانەکانە بۆ دیاری بکات هیچیان هەڵ ئابژێری کە سەیری نەتائیجی ئامی هەموو یەکەی ئللا ئەوە نەبێت کە خی گەورەوەی هەڵبشاردویت اختیاری ئەوە ئەکەی کە خی گەورەبووی هەڵبشاردووی لەبرەوە باشترین اختیارەوەی کە ئێستا من بەم جۆرەم کە ئەژیم کوردێکی موسڵمانم لە زەمەنەکەمان لە دەقەکەمە لەگەڵ کیا ئەژی لەگەڵ ژنەکە تا لەگەڵ مێردەکە تا لەگەڵ کەس و کارتا لە ناو عشرت و بنەماڵەکە تا لە خەڵکی شار یعنی اختیارە حتا لە تەوقیت و کاتەکانی ئەو کاتانی کە تایە ئەژی ئەو کاتێکە چی بۆ بازارم باشترین کاتەکە ئێستا من چوون بۆ بازار ناتوشیتە هەمووی خۆی گەورە بە نەخشەیەکی زۆر وردای ڕێژاوە لەبەرەوە هەر وەختێک خۆمان تەسلیمی خواکری یا وەکیل و یا وەکیل ئەم پیاوە خۆی تەسلیمی خواکری یا وەکیل خوا خۆی نەخشەکەی بۆ داڕێژێ چی بکات لەبەرەوە وەختێک ئەو دکتۆرەکە ئەم ویست بووی بچێ بۆ لاوی دەستی نەکەوتە بوو کاتێ هاتێک سەرتی با من بێمەژورەوە کاتە ژرۆ یەکسەر خۆی گۆڕی پێمان سیر بوو بەڵام من بیری ئەو قسی پیاوەکەم نەکەوتەوە لەو کاتێ هەتا دەستی کرد بە ئیشەکە کە دەستی کرد بە ئیشەکەەوە لە ئەلفەوە تایە لە هەموو عملاتەکە خۆی بۆی کرد منیش وتم جەماعادەرێ ئەم پیاوە شتێکی وای نەوت پێش ئەمەلیاتەکە تۆ بڵی فلانە کەس بناسێت پێشتر پێی وتی بێز خزمی بیا لە ڕێیەکەوە ئەم هاتی بێ مالە خۆم پیاوە نایە بۆ عملەت لای ئێمە ئەنێم دکتۆرە قەت نایە بۆ لای ئێمە یانی چەند مایەکی زۆرە هەر نەهاتۆ سەردانێکیش بکە لێم پرسی وتم فلانە کەسەوە چۆن هاتی بۆ یەردو عملاتەکە وتی وەڵاهی وتم خزمتە وتی نەوەڵا
وتم اي شلون هاتي وتي والله الى بازارهم هل اخو ظلم لي وتم وبنش مسر لجماعتهم يا جماعه يعني استافيك العمليات اي شكا او دكتور كارمن داني كلبن باش مسر كان لي بمشكو زوتر احد بولامن قلتهم والله سبحان الله اخواتو يلاردو ام بياوا بذكر يا وكيل يا وكيل يا وكيل داوي الاخوا كردو كتو بنيري بس بتشرقي اخوا ازاني نازاني اخوايا من تو كم بوكيل ام كسا رنا اوني او شار زانبيت لبرو خواه جان تو خود باشتر زانی من خود تسلیمی تو کردو ام پیاوش بیمکات عملیات کم که اتوانه اوان باب که او کردیوتی چون که اگر تو ازنه لسر بیت دی خواه نخیر هر با عین جنسی دعا که خوی لی ورگری ام پیاو انیره لبازار اویت ایشکی بو که حتی اخیر دو تی والله او قدری خواه او شتی که خواهی انا والله این ای ناسم نبیرم کوتوت لبازار بیرم کوتوت بازار سلیمانی یکسر بیم بو عملیات او ایشی کردو روش تو دعا ور روش خواهی گوره به منت لعبدکانی پی بزن که خواهی شکشی با کردون چون زور بی هر زور یا همو ایشکانی امشوای از دارم خواهی گوره ایشکت بو که پیش ناله وحی خو وحی نماوتا وحی بو که الهامی قلبیش زور کم رو داد یا هر خود کمتر بیر تکویتا و الهامی که ملائکه کانا بیر بخریتا و یا نفسی که مطمئنی دا مزراو ها به هستی پیب که نخیر زور بدگمن امر رو دا ایما زور بی یا همو ایشکان من خواب وما نكات الوكيل يا وكيل يا وكيل حسبي الله ونعم الوكيل خوي قرب يا منت لويك وا بيجاني خواب ويكردوين شكا ام بياوا اصلا شو دروا دروا عمليات خوي من شو ملاي بيغلينو فلانا كسكا تو داواتا كرد هات عملياتك يبو كردي هر نيزاني واو بياوا عملياتك يبو كردو سباس يا دكتوري تري كردو كوا هيجي نكردو لا ايشك اما يا خوشتي كي كمي تيا كردو لبروا با اول قدر کانی خوای گورت یبین اوا تسلیم به خوای گور ببین اوا او قدرانی که خوا بو ایمی دیاری کردو او جوانترین شته که بو ایمه لبر دعا کین خوای ام قدری من گورر نه باش نه بم نوتو لبر بن خوا چشت یک باشه تو باش ترزانی یا ارحم الراحمین او ام بو بین ربیش آوری که زور خوشویستم هیا که ایشوکاری وظیفی من بیکوه و مدتی که زور زوره دوستو خوشویستی منه که ایش حاج شیروانی حاج جلاله هم برای از خوشویستم سال زور حولیاب چه با عمره سبحان الله من خوام لگل یابوم چون با کمپانیه اگو یکوه چند حولی که تری یا یعنی حتی پاریز زیادیش بده سبحان الله بوی رینه کود لرمزانه لا شاري مكي بيروز بيتو او عمري بنصيب نبو زور خفتي خوارد تنانت يعني كان روجي كمي ما وجهن هر هول يدا هر چون هبيت يا لا بانزر روجي اخير رمضان هر چون هبي بقاته مكة سبحان الله لا چن كومبانيا لا هيچ يانا بوي نبو قدري خواب خفتي زور خوارد زور بتاقد بو زور بدل حازيه كربشي بو عمري امصال لما يجي رمضان بلا بنصيب نبو سبحان الله وتي باني كان روشتن بون نيجي باني للرجاء زوزو بارامو بس بيشا ودراوسيك من هبو ام دراوسي من هرا بها كزاي روش كانوتي زور بطاقتي بو عمرت مارا والله زوزو بطاقتي موتي ان شاء الله تو ناوكتن بري و پاسپورتكت حاضر بكا بلكم بخوايا من هولك بوم بو حج ايوتم اخر جامعه شون شتيو ابي اوتي ان شاء الله بشكو لا رقي بغا ولا شوينك وان شاء الله هولك البوبم كا او سفري حاجات بنصيبه ما دام انا حازل له عمريه الله مشتم دو زور باش بلام يعني زور بشتم بينا بس او يعني روشتم بوني جيباني للرقا زوزو بارام ولا خاتم خواي كان شن بدل حزم لم عمريه ابو بلام بنصيب من ابو مصال يا ربي خواي درقايك ابو كيتو كا بقما مالك كيتو بقما خزمتي روزي بيروز وحزرتي رسول الله صلى الله عليه وسلم أبرأوتي والله كرام أبو مالوا يستم بيشوي بيم بدوام سيرخي موبايل كم إنترنت كبزام نام إشتيكم بنات ويا كم شد كبرشاوم كو ياخد يشك لو ناماني كبرشاوم كو بريتي بلو نامي كبساپورتك خيرا أمادبك سفرك حج إن شاء الله بنصيبه سباز بخواي قرو حجك زور زور مباركي كرت زور جوان وإن شاء الله قبول كراو تنانا شوي مزدلفة
کە ڕۆژەکەی تۆ لە عرفە بوویت و هیلاکی شەوەکەیشی ناخەوی بەیانی ئەچی بۆ ڕەژمی شەیتانە چی بۆ تەواف ئیتریعنی مەراسیمەکانی حەج لە ناوەڕاستی مەراسیمی حەجای ئەو شەوەش هیچ ئیسراحەتێک نییە شەوی ڕابردوش نەخەوتویت شەویکی قورسە ئەو شەوە بە تەلەفۆنم کرد بۆ کاک حاجی شیروان لە مزدەلیفە بوو وتم هیلاک نیت بێتاقەت نی وتی زۆر دڵم خۆشە زۆر دڵی خۆش بووتی هیلاکەتی چیە مەکەی ڕۆژی هیلاکەتە کەی شوێنی هیلاکەتە سواز و خۆی گەورە حاجێکی گەوری بە نسیب و جا ئازەرم زۆر جارێمە دوعاکەین خۆی ئەمرمان بەنسیب خۆی ئەمرمان خۆی گەورە حاجی بۆ داناوی لەوە گەورەتری بۆ چکە تۆ دڵی تۆ پێویستە شتێکی گەورەتر بۆ بکات ئەهلێتی ئەوە هێشتێکی گەورەتر بۆ بکات خۆی گەورەشتێکی گەورەتر خوای گەورە لە قورانی پیرۆزە فەرمێ ئەممە یوجیب المضطر ئیذا دعا ئەو کەسەی کە ئەکەبێتە تەنگانیشی قرس مضطر ئەپارێتەوە زۆر بە کوڵ ئەپارێتەوە خوایە خوایە لە مصیبەتە لامەی مناڵێکی لە لێواری مردنایە نەخۆشیەکی قرس خوایە خوای گەورە ئەم ناڕەحەتی لەسەر مناڵم لابەی خوای گیان جەرگم نەسووتێنی خەریکە حادسی سیارە ڕوودا یا الله یا الله خوای گیان ئەمە ڕوونەدا مضطر ئەوەیە بەڵام زاناي رباني كوراي بن عطاء اسكندريه فرميت العارف لا يزول اضطراره ابدا كسي عارف بخوا خواناسي كورا هرجيس لم مجالي اضطرار درناش بردوام اوايل خدمه خواي كوريا بردوام كتو دعاء كات بهامشي دعانا كات بخاموشي وبداماوي ببي اغاي دعانا كات بەغافڵی دوعاناکە دەست نوێژی زۆر قرسی هەیە بۆ دوعا ئازیزانم دۆستی خوا وەلی خوا ئەو کەسەی عارفە بەخوا بەڕاستی ئەفەرمێ هەمیشە ئفتیراری هەیە بۆ خوا بەردەوام دائیمەن وەکو چ کێ وایە نمونێکی زۆر جوانتان بۆ باسەکەم وەکو پیاوێک چەنجنێکی هێنابێت لە هیچیان مناڵی نەبوو بێت هەر ئەوداڵی ئەوە بوو بێت کە خوا مناڵێکم پێبخشە هەر پینیاێ خی گەورە تا ئەخیری ژنێک هێنێ لە تەمەنی 65 ساڵە ئیتر ڕەنگە مناڵی ببێت ڕەنگە نەیبێت واتە پیاوەکە ژنەکە گەنجە مەجای مناڵبوونی هەیە خی گەورە کوڕێکی پێدا ئەبێت چەند دڵی خۆش بێت لە دوای چەند خێزانێک خوا کوڕێکی پیاوە پیاوەکە زۆر زۆر دەوڵەمەە زۆر امکانێتی هەیە داواکە خوایژیان ئەم سەر و سامانم ئەم ژیانم جێنشینی من کەوا پیر بووم و خەریکە بەرەو مردنە ڕۆم مناڵێک جێگەم بگرێتەوە خی گەورە لە 65 ساڵی ئە مناڵێکی باتێ بە چەند دڵی پێی خۆش بێ ئەم مناڵە بێ بە 5 ساڵان باوکێوێ بە 70 ساڵ تەمان زیاتر دڵی پێی خۆشە بەس لە 5 ساڵانە تووشی نەخۆشیەکی زۆر کوشندەی قرسە بێت زۆر قرس هەرچی سەروەتەکەی هەیە بای ئەوە نییەکەوە ئیلاجی ئەو مناڵی پێ بکات ئەبێ پەنا بۆ خەڵکی تر بەرێ خەڵکی تریش نایداتێ بۆ نمونە ئەمە نمونەی هێنینەوە کەس و کاریشی پشتی تەکەن ئەڵێن تەنها ڕفیقێکت هەیە کە فلانە کەسە کە زۆر زۆر دەوڵەمەە تۆ چاکە لەگەڵ یا هەبوو بەڵکو ئەویش ئەو بە شەپارەی کە زیاتر پێویستە ماتە پارەکە زۆر زۆر مەبلغەکە یارمەتیت با ئەبێ بە چ شێوەیە بچێ بڵێ ئەو دەوڵەمەە ئەو ڕفیقی ئەبێ بە چ ئیسترارێ ئەوێ بە چ ئەسلوبێ چ زمانێک بدۆزێتەوە بووی بەڵکو بەزەی پیاوێتەوە قەنەعەتی پێبکاکەوە پێویستی بەو پارەیە هەیە و دڵی بەتەواوی بۆی بسووتێکەوە پارەکەی پێبا ئەم کەسە چ وەسییلەیە کە دەزێت و چۆن ئەچێ بۆ لای تەشبیه بم مەسەلە نەبێ وەلیەکان و دۆستەکانی خوا هەمیشە لەم حاڵی ئیسترارەیان بۆ هەموو شتێک لە ژیانیانە چونکە ئەنتم الفقراء إلى الله زۆر جوان لەمە تێگەیشتوون کە هەرچی بوونەوەران هەیە لە عەرشەوە بۆ فرش هەرچی مەوجودات و مەخلوقاتی خوا هەیە لە ئینس و جین و دار و درخت و گیان لەبەران فەقیری دەرگانی خوای گەورن بە مطلقی فەقیرن یعنی ئەوە نا تۆزێ فەقیریان هەبێ خوای تۆزە دەوڵەمانم کە یا بەشێک لەو فەقیری هەمە بۆم پڕ بکەرەوە نا هەر ئێمە بە تەواوی فەقیری دەرگانی خۆین لە هەموو شتێکە هەناسەمان ژیانمان خواردنمان مانمان مردنمان دار و بردمان هەموو شتێکمان بەڕاستی لە هەموو شتێکە ئێمە فەقیری دەرگانەی ڕەب العالەمینین حتا ئەو کەسەی کە زۆر زۆر دەوڵەمەنە ئەزانن فەرقی فەقیرێک و دەوڵەمەنێک نییە لەوەی کەوە پ
پێویستی بە خۆی گەورە هەیە. حتا دەوڵەمەندتربی، هەتا دەسەڵاتدارتربی فەقیرتری لە بەردەم خۆی گەورەیە. ئەزان بۆچی؟ چونکە کەسێک کە ئەگەر عانەیەکی هەبێت یا پارەیەکی زۆر 10,000 لیرەم تەبعی هەبێت، بە خەیاڵە نایە لێرە خاتی گیرفانی لە دایانێت یەکی کیژبی با زۆر گرنگ نییە بەلایەوە، بەس ئەگەر یەک 10 ملیۆن دلاری هەبێت، چەند حەرەسی بۆگرێ؟ چەند بێم متمانابێ لە ژیانی خۆیە؟ چەند فەقیرە ئەم کەسە؟ چونکە بەردەوام ئەزانێ بە هایبەت و دەسەڵاتەکانی خۆی، بە قوتی خۆی، بە هێزی خۆی ناتوانێت سەتێرە بکات بە سەروی پارێزگاری لەم پارە و سامانی خۆی بکات. ئەم شەریکە خیانەتی لێ کا کوڕەکەی پاری لێ ئەبا، ئەوی تر لێ ئەبا، ئەم لاو ئەولا پارەکەی پەرشوبڵاوەکە چەند پاسەوانی بۆ دانێ؟ چەند حەرەس کە حیمای خۆیەتی لیان ئەمین نیە، لە کامیان ئەمین بێ؟ ئەمیان دەرەکە ئاویتریان خیانەتی لێکا کەوەتە هەتا دەوڵەمەندتر بێ زیاتر هەژاری بەردەرگانی خوای گەورەیە. هەتا دەسەڵاتدارتر بێ زیاتر ئەترسێ سڵتە و دەسەڵاتەکەی لە دەسانە مێنێ. پیاوێکی خەڵکی ئەهواز لە ئێران، پیاوێکی موسڵمانی ئەو شارە، بەسەرهاتێکی زۆر جوانی نزیک بوونەوە لە مردنی خۆی باسەکات. باس لە ڕووداوێکەکە، تەمان بەسەرهاتێکی زۆر دوور درێژێم، ئەو بەشەی باس ناکەین، ئەوی تایبەتە بم هەڵقەیەم جارەمانەوە باسیەکەین. ئەویش ئەوەیە کە تۆ جاری وا هەیە دوعاکەی تۆ، پارانەوەکەی تۆ بریتێلەوەی تۆ یارمەتی کەسێکی یاوە. خۆی گەورەم ئیشە جوانی تۆ بینێت، گەورە لە شوێنەکە یارمەتی تەیە کە زۆر پێویستی پێێتی. ئەم پیاوە ماستەری هەیە لە زمانی ئیتاالیا. تووشی نەخۆشیە کە بێ حاڵەتێکی بەسرایەکە ئەکەوێتن حاڵەتی بورانەوە و بێهۆشیێکی قوڵ کە ئیتر ئومێدی مانیان پێی نامێنێ. مدەتێکی زۆر چەند مانگێک لە خەسخان نامێنێتەوە، یاخود چەند هەفتەیەک بە تەواوی بێهۆشە بێت لە ICU بێت و تیوبی لە قورگا بێ، هەناسەدان و هیچ شتێکی بەدەستی خۆی نابێت، هیچ ئاگای لەم دنیا نابێت. گەشتێکی زۆر دوور و درێژی نزیک بوونەوە لە مردنە بینەکە کاتیەوە نیە سە لێرە باسیەوە بکەین. بەڵام خۆی باسێکە ئەڵێ ئەو بەسەرهاتی کە تا ئێستا پێشەوەی بەرنامەکە تەقدیم کەم یاخود بەرنامەکە لە کاتی پێشکەشکردنی بەرنامەکەیکە باسیم ڕووداوی خۆم بکەم، ئەڵێ پێشەوە بە خێزانم مدەڵا کەس کەس تا ئێسا ئەو ڕووداوەی من نازانێت. ئەڵێ والله عەلەم ئەوەی کە خۆی گەورە ڕەحمی بە من کرد و من گەڕامەوە بۆ دنیا تاوەکو کردەوە خراپەکانم چاک بکەم و هەروەها هەتا زیاتر لە دنیا بمینیتەوە، چکە دنیا مەزرعەت الئاخیرەیە و چاکەکانم بۆ هەڵەگیری بۆ قیامەت و ئەتوانیشتی باشتری تیا بچێنی لەبەرەوە دائیمە بم چاوە با سەیری دنیا بکەین. یعنی بە چاوی مەزرعەت الئاخیرەوە سەیری بکەین بۆ ئیماندار. ئیماندارە توانیشتی زۆر گەورە و چاکی تیا بکە، هەتا سەعاتێ ڕۆژی زیاتر بمێنی ئەگەر فەزڵ و ڕەحمەتی خوا لەگەڵا بێ تۆ ئیشی باشترە نێری بۆ قیامەتە، زەخیرەکە زیاترە بێت، پاداشتەکەت گەورەترە بێ، فەزڵی گەورەترە بێ. ئەم پیاوە ئەو نمونە باسەکاڵێ والله عەلەم خۆی گەورە بەهۆی ئەم چاکەیەوە بوو ئەزانم کە منی گێڕایەوە بۆ دنیا کە ئەوم ئیشاراتی ئەوم بینی لە حیاتی بەرزەخە. ئاویشەوە بوو ڕۆژێکیان خێزانەکەم ئەچوە بۆ ماڵی باوکی لە لادەیەک بوون لادەکانی شاری ئاهواز. ئاهوازیش گەرمە، هاوین بوو، زۆر گەرم بوو، حوشە کەشمان حوشەیەکی زۆر دوور درێژ و گەورە بوو. منیش خۆم بەتەنیا لە ماڵەوە بوو. وەختێکم زانی کەسێک لە دەرگاییە کە چوم دەرگام کردەوە، عەسر بوو، بەس کەس بە دەرەوە نەبوو. سێرەکەم ئافرەتێکی زۆر جوان مناڵێکی پێیە. وتم فەرمە وتی وەڵاهی تۆزە ئاومەوێت بۆ ئەم مناڵەوە بۆ خۆم. ئەڵمیش لا ئیرادی ئەوە هاو بەسە زمان ماوتم وەڵای خێزانم نییە لە ماڵەوە خۆم چم ئاوەکەەوە وەپێنم. هەتا چوو مژوورە و چوومە مەتبەخەکە و دەرگای سەلاجەکەم کردەوە تەقییکی دەرگاکە هات، بەس خیاڵم لای ئەوە نەبوو هیچ. وەختێک بزانانی لام کردەوە سێرەکەم ئافرەتەکە لە مەتبەخەکەی لە ژوورەوەە. منش پێم تۆ چۆن هات تەژوورەوە؟ بۆچی هاتی؟ من ئاوەکەم بۆ هێنای بۆ دەرەوە. ئەڵێ ئافرەتەکە زۆر زۆر جوان بوو کە سەیرم کرد و وتم بۆچی های تو دەژوور یەکسە دەستی کرد بە گریان، کە دەستی کرد بە گریان هەتا ئاباکەی لە سەری کەوتە خوارەوە. وتی وەڵاهی من مێردێکم هەیە، مێردەکەم چۆ بە دزی منەوە ژنی هێناوە. حتا ئەم خانۆش کە تیایین خانووەکە کاتی خۆی بە ناوی منەوە بوون، بە ناوی منیشەوە گۆڕیوێتی خسوێتە سەر ناوی خۆی و فرۆشتوێتی خانووەکەی فرۆشتووە. منیش خاوەن ماڵەکە هاتووە دەری کردم لەبەرەوەی مێردەکەم جێی هێڵاوم و ڕۆشتووە، ژنێکی تری هێناوە. ئەم مناڵەم شیر نییە پێی بدەم. یەک فرسیش لە ماڵەکەمان نەبووت، تومە خوایە بەم گەرمای عەسر و نیوەڕۆی منەشمە دەرەوە.
ڕێم لە هەر ماڵێ هەر کەسێ کەوت ئەگەر ئیشی خراپەیشم کردووە بەس پارەم باتێ بۆی احتیاجی ئەم مناڵە خۆم دە تەواو بکەم ئەوە من ئیشی خراپەیش بێیکەم بەڵام خوایان ڕێم خیتە کەسێکەوە یارمەتیەکم با یاڵێ منیش کە ئەمە بینی چەند تمەنێکی کەم لە گیرفانما بۆ ئەو کاتێنی کە ئەم باسێکاس دیارە باسی 20 ساڵ 25 ساڵ پێش ئێستاکە هەڵێ تمەن لەو کاتەیە قیمەتی زۆر بوو بەو تمەنە کەمانە کە لە گیرفانما بوودان پێی وتم بڕۆ شیر بۆ مناڵەکە بکڕا بەیانیش وەرەوە ئیشەکەم پێێت ئەڵە لە خۆشییانە نەیزانی چی بکات هەڵە پێم وت بە ئافرەتەکە وتم مادەم خی گەورە ڕێخ سۆتە یەکەم ماڵ ڕێخ سۆتە ماڵی من وعد بێ نەدرێخی لەگەڵاکەم نەخیانەتی شەبەرانبەرەکەم بەیانی ئافرەتەکە هاتەوە لەگەڵما منیش ڕۆشتم لەگەڵ یا چوون بۆ بانک لەوێ لە بانك مدیری بانک ڕەفیقی خۆم بوو پێم وت ئەم ئافرەتە ماگانەی حسابێکی بانقی بۆ بکەرەوە چنێ پارەی لە هی من پێویست بوو ئەڵە من دەوڵەمەنیش نەبووم معاشەکەم هەبوو حتا لەو کاتیشە قەرزار بووم وتم چنێ پارەی ویست با لە حسابی خۆی بیبات و ماگانە بیبا بێ ئەوی پرس بە بکام با ئافرەتەکەشم وتوتم بەڵام جارێکتر با من تۆ نەبینمەوە چنێکت پێویست بوو هەتا چەند ساڵ تۆ ئەمەت پێویست بوو خۆت و مناڵەکەت بیبەلی ئەڵێ دوعایەکی زۆر زۆری کرد و ڕۆشت خاوەنی بانقەکەم دیری بانقەکە وتی فلانە کەس ئەمە تۆ ئەیناسی وتم ئەمە خێزانی ڕەفیقێکمە مێردەکەی ڕۆشتووە یا خود مردووە یا هەر شتێک لەو بابەتە من ئەمەوێ یارمەتی بەم وتی زۆر باشە ئەڵێ دوای ئەوە مانگێ دوو مانگ پارەی ئەبرد ئەوەی پێویستی بە زۆریشی نابرد دوای حەو مانگ ئەم ئافرەتە دیار نەما مدیری بانقەکە پێوتم وتی فلانە کەس ئەڵە بۆیە پێشم وتم بانت بینمەوە چکە ئافرەتەکە زۆر جوان بوو ئەترسام شەیتان شتێکم بەسەر بێنێ ئەم خێرە چاکەم لە دەست دەربکات بێ بە مەسلەیەکی تر و گوناهبار بم تایە ئەویش گوناهبار بێ لەبەرە وتم با هەر نەتبینم بە هیچ جۆرە ئەڵێ دوای ئەوە حەو مانگی پێش و ئافرەت دیار نەما نەهات بۆ پارە و نە هیچ منج نەمەزانی لەکوێە لەبەرەوە وازم لە مەسلەکەێنە هەتا 9 ساڵی بەسەرچێکە ئەم پیاواکەوێتم ئەزبوونەوە دوای 9 ساڵەڵی کاتێک کە هۆشم هاتە و چاک بوومەوە گەڕامەوە ماڵەوە ڕۆژێ بە کوڕەکەم مت ڕۆڵە ئەو کورسێن بۆ بەرە بۆ ئەو دوکانی ئەو بربەرانبەر خۆمان دوکانی پیاوێکی بەتەمەند بوو وتم بالیا تۆ زدانیشم سێبەر بوو کە چوومە ئەوێ دانیشتم وەختێکم زانی ئەم ئافرەتە دوای 9 ساڵ لە دوورەوە دەرکەوت کە هات چاک چۆنیشی گەرم و ئیتر احتراماتێکی زۆری نووان دو منیش بە هەمان شێوە وتم ئەرێ باشە تۆ 9 ساڵە ون بووی بۆچی هەر حەومان تۆ ئەم پارەیە لە من برد بۆچی نەهاتیتەوە بۆی ئەیسە چۆن هاتی بۆ ئێرە وتی وەڵای ماوەی لەوە پێش هاتم لە ماڵی ئێوە لە خۆدان و گریان و شیوەن بوو منیش لەم دوکاندارم پرسی وتم ئەوە بۆچی ئەگرین چییە چی بوو وتی وەڵا فلانە کەس کە خاوەنی ئەم ماڵەیە تووشی حادیسێ تووشی ڕووداوە بۆ دوو دانە مانگە بێهۆشە نە ئەوەیە بمرێنە ئەوەیە چاک بێتەوە ئەڵێ ئیتر منیش بەدەم گریانەوە ڕۆشتمەوە ماڵی خۆمان دیارە نزیک بۆ مەتقەکان نزیک بوو بەڵام خۆی کەشف نەکردووە لای ئەمان ڕۆشتمەوە دەستم کرد بە گریان شەوەکەی هەتا بەیانی دوعام بۆ کردویت دوعام بۆ کردویت کە خوایە ئەم پیاوە بەبێ هیچ مەبەستێک ئەو یارمەتی چاکەی منیدا خوایە فریایی بکەوە جا ئەڵێ والله وعلەم خوای گەورە بەهۆی ئەوە فریای من کەوت ئەڵێ پێم وت ئەی باشە تۆ بۆچی تەنها حەو مانگ پارەت برد ئەی بۆ دوای ئەوە نەتبرد وتی دوای حەو مانگەکە من تەنها یەک برام هەبوو سێ برام لە شەڕی ئێران و عراقا شەهید بوون یەک برام هەبوو براشم لە وڵاتی کوێت ئیشیە کرد و زۆر دەوڵەمەند بوو کە پێمە وت پارەیە یارمەتیەکەم بە ئەو لە مێردەکەم زۆر خراپتر و هیچتر بوو ئەوو بڕۆ هەر ئیشێکی خراپەکەی بی کە بەڵام داوای پارە لە من مەکە ئەمەنە ڕزیل و پیسکە بوو مناڵیشی نەبوو ژنیشی نەبوو هیچی نەبوو کەچی دوای ئەو حەومانگە سوبحان الله ئەو مرایەم برایم بە نەخۆشیەک بە ڕووداوە بە هەر شتێک بووە کۆچی دوایی کرد کە کۆچی دوایی کرد لە وڵاتی کۆیتەوە لە ڕێی سەفارەتەوە پەیوەندیان بە منەوە کردکەوە تەنها وارسی ئەم برێت ئەم ئافرتەیە بێت سەرت و سامانەکەی هەمووی بۆ ئەوە بێت لەبەرەوە ئێستا من یەکێکم لە هەرە دەوڵەمەنەکانی شاری ئاهواز لە ئافرەتە دەوڵەمەنەکانی شاری ئاهواز و تۆ بەخۆیش نەزانیوە ئەو قەرزانی کە لەسەرە بوو ئەی بۆ پرسیارە نەکردو کێ بۆی دایتەوە من بە دڵ و بە گیان چوم هەموو قەرزەکەم بۆ بژاردووی ئەڵە کە سەیری حسای بانقی خۆم کرد حتا من پێشتر وامەزانی ئەم حسابە لیان تێک چووە بەم دیەکەمەوت باشە من پارەیەکی زۆر قەرزارم دیار نەماوە تا سەیر حساباتیان کەوتیان و ئافرەتە پارەکەی هەموو بۆ داویتێتەوە لەبرۆ ئازانم دوعای کەسێکە بە پاکی بۆت بکات تۆش پاک بی ڕەنگە لە بەرزەخەوە کە لە حاڵەتی
نزیک بودن ول مرد نابی بتهن تو بود دنیا خوای گرو بدگیره تو تاوکو عمل کانه باشتر بکی تو تا حاضر تربی بو روش قیامتی خود.